ناوی بەڕێزت؟ ئیسماعیل. کاک ئیسماعیل، بە چیەوە سەرقاڵی کاک وەڵا بە ئیسماعیل؟ ئیش و کار. لەشت ساغ بێ، بازاڕ چۆنە؟ وەڵاهی باش. باشە، چ کارێک دەکەی؟ بە خۆم لە بخچیمە. لە بخچیت؟ ئا. ئا باشە، ئیشەکانت مەزبووتە؟ بەڵێ. خەڵک لێو ڕازین؟ بەڵێ. ئێ دەی باشە، لەشت ساغ بێ. ئەی چۆن هاتوون بۆ فامیلی مۆڵ؟ وەڵا هەیە ئەو لەگە برادەرم هاتووم. کوا برادەرێ؟ ئێ برادەرەکەم چووە ئەولاوە. ئێ یەعنی کە مایکەکەی بینی ڕای کرد. ئەرێ وەڵا. ئاخر شەرم دەکرد لەبەر شەرم دەکا؟ نابێ شەرم کەن. زۆر ئاساییە ئەوە تا ئێستا تۆ ماشەڵا قسەم بۆ ئەکەی هیچ عەیبێکت نییە وایە؟ وایە. باشە فامیلی مۆڵە پێ چۆنە؟ وەڵاهی باش خۆشە. خۆشە؟ بەڵێ. باشە پرسیارێکت لێکم وەڵامەکە زانی دەبیتە خاوەن خەڵات. باش. باشە ناوی هەسارێکم پێ بڵێ کە زۆرترین جار لە هەسارەکانی تر دەخولێتەوە یانی لە هەموو هەسارەکان زیاتر ئەخولێتەوە. هەسارەی کورە ناوەکەم لەبیر چووە. شتێکی خۆشم پێشکەش کەی ئاسانگاری بۆکەم بەنگە خۆشە لە کاتی ئیشکردنا گۆرانی ناڵێی؟ ناوەڵا. ئەی بەسەراتێکی خۆش لە کاتی ئیشکردنا بەسەرتا ناتبێ؟ بەخوا بەسەراتی زۆرمان بەسەراتوە. دەی یەڵە شتێکم بۆ باس کە. مەسەلەن جار وێ لەگەڵ وەستایەکەمان قسەی خۆشمان کردووە یان پێکەنیوین. دەی شتێکی خۆشم بۆ باس کە بەچی پێکەنیون شتێکە بیرتان ئەکەوێتەوە. وەڵاهی جار وێ پێکەنینەکان گرێ. جا وێ بە ڤیدیۆیەک پێکەنیمان پیری و یان بە شتێک و. نا نا باسی ڤیدیۆ ناکەم لە بەینی خۆتانە لە بەینی تۆ و وەستاکەتە بۆ نمونە ڕووداوێکی خۆش ڕووی یابێ هەر کاتی سێری یەکتر کەن یان یەکتر ببینن بیرتانەکەێتەوە پێیەکەنن پێی. ئەخە هەزار ڕووداومان بەسەر هاتووە یانی. لەو هەزارە یەک دانەمانەوێ ئێمە. یەک دانە؟ یەک دانەمان بۆ باس کە. یەک دانە بەخوا هەزار دانم ناو مێشکمە. هەزار لە مێشکتایە بەڵام هیچ بیر ناکەوێت ئێستا بۆمان باس بکەی. باشە پرسیارەکە لێ یەکەم ئیختیاری شتێ ئێمە دوای شتێکە بیر کەوتە پێشکەشمان کە باشە؟ باشە. پرسیارەکەی ئێمە ئەوەیە ئەڵێین ناوی هەسارێکمان پێ بڵێ کە زۆرترین جار لە هەسارەکانی تر ئەخولێتەوە. زوحەل، مشتەری، ئۆرانۆس. زوحەل. زوحەل؟ بەڵێ. تۆ ئەڵێی زوحەلە. نا من ئەڵێم بیگۆڕە. پێم خۆشە ببیتە خاوەن خەڵات بیگۆڕە. وەڵاهی. زوحەل نییە. زوحەل نییە؟ نا. بەس. زوحەل، مشتەری، ئۆرانۆس. تۆ زوحەلەکەت وت وتم نا بیگۆڕە. مشتەری. وەڵامێکم پێ بڵێ. دەرم جوان. ئێ تۆ زوحەلە وت. وتم بیگۆڕە. بیگۆڕم؟ ئا نەموت بیگۆڕە. ئەڵێ بیگۆڕە خوا لەو کوشەکە جوانە. بەڵێ زوحەل. زوحەلەکە وتمان بیگۆڕە. دانەیەکی ترمان پێ بڵێ. بەس ئەگەر دووەکەی تکم ئاگازی نەبی بۆ دووبارەکەوە. مشتەری ئۆرانۆس. مشتەری. مشتەری. بەڵێ. تەواو؟ تەواو. دڵنیایت؟ وەڵای زۆر دڵنیانیشم بەس ئەمەیان هەر. باشە دەی دەست خۆش بێ. وەڵامەکە ڕاستە. توانیت ببیتە خاوەن خەڵات فەرموو ئەوە خەڵاتی ئێمەیە بۆ بەڕێزت دەچی لە تێکساس چیکن بە free نان دەخۆی. تێکساس چیش؟ ئا تێکساس چیکن ئەوەتە. شایانی نییە هیچی بیر نەکەوتەوە؟ نا بەخوا یەعنی لەو هەزار دانەیە چیان بەبیر نایەت. لەو هەزار دانە یەک دانەی بیر ناهاتەوە چۆن شتی وا بێ؟ دە باشە بەقوربان دەستت خۆش بێ زۆر سوپاس خۆشحاڵ بووین. زۆر سوپاس. کاتێکی خۆش خوایان لەگەڵ.